لرێگای سوتاندنی کتێبەکانیانەوە دەربڕی نووسەرانیش لەو کارە نیگەران و داواکەن ڕێز لە وشەکانیان بگرن و بە شێوازێکی دیکە فشار بخەنە سەر حکومەتی هەرێم بۆ جێبەجێکردنی داواکانیان. وەک ناڕەزایەتیەک بەرامبەر پشتگوێخستنیان لەلایەن وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکومەتی هەرێمی کوردستان ژمارەیەک شاعیری گەنجی شاری کەرکووک کتێبەکانیان دەسوتێنن. ئەوان دەڵێن نیگەرانن لە مەراسیمی سوتاندنی کتێبەکانیان ئامادەن، بەڵام ناچارشن ئەو کارە بکەن چونکە بە هیچ شێوەیەک ئاوریان لێ نەدراوەتەوە. من ئەڵێم خۆزگا بە خۆزگاداران ئیمڕۆ لە مەراسیمی لەدایکبوونی هەندێک وشەی کوردی ئامادە بوومایە، نەک لە مەراسیمی سوتاندنی هەندێک وشەی کوردی. بەڵام لەگەڵ ئەوەشا من بۆ خۆم کۆکم لەگەڵ ئەوەی بەشێک لە بەرهەمەکانی خۆم سوتاندراوە هێناومە، بەرهەمی منی تایە هێناومە، سوتاندوومە. کە هێناومە سوتاندوومە، ئەمە لە نەتیجەی ئاوڕنەدانەوەی لە خەڵکی کەرکووک بەتایبەتی لە ئەدیبان، لە شاعیران، لە نووسەران، لە هونەرمەندان، لە تازە پێگەیشتوان، بەتایبەت من لێرەوە ڕووی دەمەکەمە وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێمی کوردستان. زۆر زۆر بە کەم تەرخەمانە، زۆر بە بێبایەخانە ئاوری لە خەڵکی کەرکووک بەڕاستی نەداوەتەوە. ئێمە ئەم بەرهەمانەی خۆمان ئەمڕۆ کردە قوربانی ئەوەی کە بایەخ بە ئەدەبیاتی کوردی لەم شارەدا بدرێت. تەنها کتێبخانەیەکیش نییە لەم شارەدا بۆی خوێنەران کتێبی تیا بخوێننەوە. کتێبخانەی کوردی مەبەستم. تەنها کتێبفرۆشێکیش نییە لەم شارەدا ئێمە کتێبی لا بیفرۆشین. نووسەرێکیش نیگەرانی خۆی لە سوتاندنی کتێب دەرەبڕێت و بە پێویستی دەزانێت نووسەران و شاعیران حورمەتی وشەکانیان بگرن و لە ڕێگەی سوتاندنی کتێبەکانیان ناڕەزایەتی دەرنەبڕن، بەڵکو ڕێگەی دیکە بگرنە بەر بۆ فشارخستنە سەر لایەنی پەیوەندیدار. ئەو نووسەرە ئاماژە بۆەوەش دەکات گەر کتێبێک هەڵگری مانای بەهێز بێت ئەوا لە کتێبخانە و بازاڕەکاندا نامێنێتەوە و بە پێچەوانەوە جارێکی دیکە چاپ دەکرێتەوە. بەتاشید ئەمە یعنی ئەگەر بەردەوام بێتە کەلتورێکی خراپ، وەختی خۆی چەند نووسەرێک یان شاعیرێک هەڵوێستی سیاسییان خراببوو، مەسەلەن لەگەڵ ئەو خەڵک لەگەڵ تموحی و گەنجانە بەسان ئەم گەنجانە سان کتێبی ئەو نووسەرانان شاعی وەکی بەختیار عەلی وەکو جەمال غەمبار وەکو فەرهاد تیری با کتێبەکانی ئەوانە سوستان. بەڵام ئەمە ئیستا ئەم خەڵکانایی کە ئەم گەنجانەڵە کتێبی خۆیانە سوتێنن، کتێبە شێعرەکانی خۆیانە سوتێنن. بەڕاستی ئەمە زۆر شتێکی ناشرینە، کەلتورێکی خراپە، توان ڕێگەتر بگرنە بەر. پێشتریش لە هەرێمی کوردستان چەند کەسێک وەک ناڕەزایی لە بەرامبەر هەڵوێستی چەند نووسەرێک ژمارەیەک کتێبیان سوتاند، بەڵام ئەم جارەیان جیاواز بوو. خودی نووسەرەکان کتێبەکانی خۆیان سوتاند لەو پێناوەی ئاوڕێکی ئەدەبیانەیان لێ بدرێتەوە. بەڵام بەشێک لە نووسەرانی دیکە پێیان وایە ئەو جۆرە حاڵەتانە نائاسایین و پێویستە ڕێگریان لێ بکرێت. هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک. پەرلەمانتار قاسم محەممەد ڕایگەیاند بە بیانوی ئەوەی حکومەتی هەرێم پابەند نەبووە بە هەناردەکردنی 250,000 بەرمیل نەوت لە ڕۆژێکدا، حکومەتی عێراق لە کۆبوونەوەیەکی ئەنجومەنی وەزیراندا بڕیاری بڕینی 100 ملیارد دۆلار